ئەنجا ئایەتێک ئەفەرمێ، یا ایها الذین آمنوا، ئەی ئەو کەسانەی ئیمانتان هێناوە، یا ایها الذین آمنوا اذا لقیتم الذین کفروا زحفا فلا تولوهم الادبار، ئەی ئەو کەسانەی ئیمانتان هێناوە ئەگەر دوژمنەکانتان بەرامبەرتان وەستانەوە هێرشیان هێنایە سەرتان، زحفا، وەک چۆن مناڵێک پێی نەگرتووە و لەسەر سمتی ئەخشێ، ئەگەر دوژمنەکانتان ئەوەندە زۆر بن کە فاسڵ لە نێوانیانەوە دیار نەبێ، ئەوەندە زۆریش بن کە دێن هجومتان بۆ دێنن، فلا تولوهم الادبار، پشتیان تێ مەکەن، هەڵمەیەن، ڕامەکەن لێیان، ئنجا تەعبیرێکی قورئانیشە، فلا تولوهم الادبار، یەعنی دبر، یەعنی پشتیان تێ مەکەن، کە مەعنایەکی سەیریشی هەیە یەعنی ئینسان پشت کاتە دوژمن و دوژمن بێ بەدوایە تەبیعەتی شەڕیش وایە کە تۆ ئەشکێی دوژمن ئازادترە بێت تا تۆ ڕاکەی ئەویش هەر دێ بەدواتە تا تۆ ڕاکەی ئەویش هەر دێ بەدواتە چونکە خۆ ئەوە نیە کە تۆ ڕات کردی تر ئەو بوەستێ تەشجیعترە بێ لەسەر ئەوەی کە بێ بۆیە خوای پەروەردگار لێرە کە ئەفەرمێ یا ایها الذین آمنوا اذا لقیتم الذین کفروا زحفا فلا تولوهم الادبار ئینجا هەڕەشەیەکی توندە ئەفەرمێ ومن یولیهم یومئذ دبره هەر کەسێک لەو ڕۆژەدا پشت هەڵکا و ڕاکا ئیلا مەگەر متحیزا الی فئە بڕوا لە کەنارێکەوە لە شوێنێکەوە لەگەڵ جەماعەتێکی تر کە هەن لە پشتەوە لێیان بدەنەوە ئەو متحرفا لقتال بڕوا جەبهەیەکی تریان لێ بکاتەوە متحرفا لقتال او متحیزا الی فئە فقد باء بغضب من اللە ومأواه جهنم وبئس المصیر ئەو هەڕەشە گەورەیە نەتیجەکەی چیە خوای پەروەردگار ئەفەرمێ ئەوە ئەو کەسە توشی غەزەبی خوا بووە ئێمەش هەموو ڕۆژێ لە دوعاکانمانە لە نوێژە ئەڵێین غیر المغضوب علیهم ولا الضالین هەموو ڕۆژێک ئەڵێین خوایە لە غەزەبی خۆت بمان پارێزە جا لە ڕاکردنێکا ئینسان تووشی ئەو غەزەبە ببێ کە ئەشزانێ مردن بەدەست خوای پەروەردگارە ئەمریشی پێ کردووە بغضب من اللە ومأواه جهنم نەتیجەکەشی ئەچێتە کوێوە جەهەنەم ئێمە بۆیە خوای گەورە ئەپەرستین و بۆیە ئەم ئیسلامەتیەمان گرتووە بۆیە ئەم هەموو معاناتەی ڕێگاکەش ئەچێژین پابەندین بەم ئیسلامەوە لەم ڕۆژەیا کە ئیسلام وەرگرتن قورسە لەبەر خاتری ئەوەیە کە لە قیامەتا ڕووسوور بین بۆی نەچینە جەهەنەمەوە وبئس المصیر چارەنووسێکی خراپیش بۆچی وایە چونکە ڕاکردن لە بەرەی شەڕ خیلافی سوننەتی کەونە ڕێساکانی کەونە ئێمە خڕۆکەمان هەیە لە لەشمانا کە هەیە لە خوێنا کە میکرۆبێک دێتە لەشەوە خڕۆکەکان دێن مقاوەمە ئەکەن یەک یەک دێن ئەکوژرێن خڕۆکەیەک نابینی پشت هەڵکا و ڕاکا میکرۆبەکە بۆی بێتە پێشتر ئەو کەوابوو عیلاقەی بە کەونەوە هەیە عیلاقەی بە جموجوڵێکەوە هەیە حەرەکەتی قورئان لەگەڵ حەرەکەتی خوێنی خۆمانایە حەرەکەتی ئێمە وەکو حەرەکەتی کەون وایە ئەو ئەستێرانە کە هەریەکە لەسەر خولگەی خۆی ئەگەڕێ، قەت بیستووتە یەکێکیان بوەستێ و بە خولگەکەی خۆیا بگەڕێتەوە؟ موخالیفی هەموو ڕێسایەکە. تۆ کە ئەچی بۆ حەج، مەگەر ناچی بەردەڕەشی کەعبە بخەیتە دەستی چەپت و تەواف بکەی بەو شێوەیە؟ هەر وەکوو کە کۆمەڵەی خۆر، ئەستێرەکان، خۆر ئەخەنە دەستی چەپیان و تەوافەکەن بە دەوریا؟ هەموو شتێکی قورئانی وەکوو هەموو شتێکی کەونی وایە، هی گەردوونی وایە. کەوابوو یا ایها الذین آمنوا اذا لقیتم الذین کفروا زحفا فلا تولوهم الادبار ومن یولهم یومئذ دبره الا متحرفا لقتال او متحیزا الی فئە فقد باء بغضب من اللە ومأواه جهنم وبئس المصیر.